سڵاوتان لەبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا شۆرش ڕەفیق لە ئامادەی کلێڤەری ناحکومی بەردەوام دەبین لەسەر وانەکانی فیزیای پۆلی 12 لە وانەی ڕابردوو باسی چەقهێزمان کرد و یاساکانی چەقهێزمان وەرگرت و گوتمان چەقهێز پێویستە بۆ ئەوەی تەن لەسەر جوڵەی بازنەی جوڵەی بەسوور بەردەوام بی وە باسی ئەوەمان کرد کە چەقهێز لە هێلی یەکساندا گەورەترین بڕی دەبیتن چونکە دووری تەن لە تەوەرەی خولانەوە گەورەترین بڕی هەیە و چەقهێز لە جەمسەرەکاندا سفر دەبوو چونکە تەن لە سەر تەوەرەی خولانەوە دەبوو R ی سفر دەبوو. چەند نمونەیەکمان وەرگرت لە هەر نمونەیەک لە نمونەکان هێزێک لە هێزەکانی کە لە ژیانی ڕۆژانە هەمانە دەبێتە چەقهێزی پێویست. بەردەوام دەبی لەسەر نمونەکان چەند نمونەیەکمان ماوە یەک لە نمونەکان سوڕانەوەی ئوتوبێلێکمان هەبی لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆیی ئوتوبێلێک لەسەر بازنەیەکی ئاسۆیی بسوڕێتەوە یاخود مۆتۆڕێک بی یاخود پایسکلێک بیتن ئەوە هێزی لێکشاندنی نێوان تایەکە و ڕێگاکە دەبێتە چەقێز هێزی لێکشاندیش یەکێک بوو لەو هێزانەی کە لە ژیانی ڕۆژانە بەردەوام لەگەڵماندایە ئەو هێزەیە کە بەرهەڵستی جوڵەی تەن دەکاتن ئەو ئوتوبێلە کە لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆی دەسوڕێتەوە، کێشەکەی بەرەو چەقی زەوییە، کێش هەمیشە بەرەو زەوییە، و هێزەکمان هەیە پێی دەلێن هێزی کاردانەوە، هێزە ئەستوونەکە. هێزە ئەستوونەکە ئەو هێزەیە کە لە نێوان دوو ڕووی بەرێککەوتوو پیا دەبێتن. هەمیشە ئەستوون لەسەر ڕووە هاوبەشەکەی نێوان دوو تەنەکەی. ئەوە ڕووی هاوبەشی نێوان زەوی و ئوتوبێلەکەیە، هێزە ئەستوونەکە ئەستوون دەبێت لەسەر ڕووە هاوبەشەکەی نێوانیان، ئەوە هێزی ئەستوون. کەواتە ئێستاکە ئەو ئوتوبێلە بە پێی پۆتانی Y هاوسەنگە چکو بەرز نابێتەوە نزمیش نابێتەوە کەواتە کێش بەرامبەر بە هێزە ئەستونەکەیە هێزی ئەستون هێزەکمان هەیە هێزی لێخشانی نێوان تایەکە و ڕێگاکە بەرەو چەقە کە هێزە لێخشاندنەکە دەبێتە چەقە هێزی پێویست هێزی لێخشاندن دەبێتە چەقە هێزی پێویست کەواتە F FS یەکسانە بە چ؟ بە چەقەهێزی پێویست. ئەگەر هاتوو یاسای چەقەهێز کە لە پۆل 11 و بەفکرە خۆمان بینەوە دەمانگوت چ؟ دەمانگوت چەقەهێز چەقەهێز لەسەر هێزە ئەستونەکە یەکسانە بە چ؟ هاوکۆڵکەی لێخشاندن. جا ئەگەر بە دانانەوەکی بکەین کە لەو پەیوەندیانە هەیتمان هێزە ئەستوونەکە یەکسانە بە کێش و چەقێز یەکسانە بە هێزی لێکشاندن لە جیاتی هێزە لێکشاندنەکەی چەق هێزی دادەنێینەوە لە جیاتی هێزە ئەستوونەکەی کێش دادەنرێتەوە. ئێستا گە بەردەوام بین هاکۆڵکەی لێکشاندنەکەمان یەکسانە. چەقێز، یاسای چەقێز دەکاتە بارستایی چەقە تاودان و یاسای کێشیش دەکاتە بارستایی تاودانی کەوتنە خوارەوەی سەربەست. بارستایی لەگەڵ بارستایی کورت دەبێتەوە، کەواتە ئێستا ئەو پەیوەندەمان لە بۆ دەرچوو کە دەڵێین چ؟ دەڵێین هاوکۆڵکەی لێکشاندن دەکاتە چەقە تاودان لەسەر G. ئەو پەیوەندەمان لە بۆ دەرچوو هەر کاتێک هێزی لێکشان بێتە چەقێزی پێویست سوود لەو پەیوەندی وەردەگرین هاوکۆڵکەی لێکشان دەکاتە چەقە تاودان لەسەر G. ئێستا ئەومانە بۆ دەرچوو هاوکۆڵکەی لێکشاندن یەکسانە بە چەقە تاودان لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست. کەواتە هاوکۆڵکەی لێکشاندنەکە ئەگەر هێزی لێکشان بێتە چەقێز ڕێژەی نێوان دوو تاودانی تاودانێکیان چەقە تاودانە تاودانێکیان تاودانی کەوتنە خوارەوەی سەربەستە. لەبۆ ئەوەی لێ تێکەڵاو نەبیتن دەڵێن تاودانە کەوتنە خوارەوەی سەربەستەکە کەوتیتە خوارێ ها کەوتیتە خوارێ. چەقە تاودانیش پێشووتر وەرمان دەگرت دوو پەیوەندی هەبوو دەیکردە لێکەوتە خێرایی دووجا لەسەر R یاخود چەقە تاودان دەکاتە R ئۆمێگا دووجا جا ئێستا کە گەر دانێنی لە پەیوەندەکەی هاوکۆڵکەی لێکشاندن دەکاتە G لە جیاتی لە جیاتی چەقە تاودانەکەی سا دەنێنەوە لێکەوتە خێرایی دووجا لەسەر R ئەوە چەقە تاودانەکە لە جیاتی چەقە تاودان دیسانەکە پەیوەندێکی دیکە بەکاربینمەوە دەڵێن چ هاوکۆڵکەی لێکشاندن دەکاتە G یەکە لە ژێرەوە دیسانەکە لە جیای چەقە تاودانی R ئۆمێگا دووجای دابنێمەوە کەواتە ئەو پەیوەندە لە بۆ دەرەچیتن کەواتە هەر کاتێک لە هەر پرسیارێک باسی ئەوەی کە ئوتوبێک لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆی دەسوڕێتەوە مۆتۆڕێک لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆی دەسوڕێتەوە، پایسکلێک لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆی دەسوڕێتەوە، یان هەر نموونەیەک هێزی لێکخشاندن ناکەوێتە چەق هێزی پێویست، سوود لەو پەیوەندییەی وەردەگرین. هاوکۆی خشاندن دەکاتە چەقە تاودان لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست، ئەگەر چەقە تاودان درابێت یان داوا کرابێت ئەوە پەیوەندی بەکاردێنین. ئەگەر لێکەوتە خێرای درابێت یان داواکرابێت ئەو پەیوەند چەقە تاودانەکە دەشکێنین ئەو پەیوەندی دەنووسین لە بۆ چەقە تاودانەکەی کە لێکەوتە خێرای تێدایە یاخود ئەگەر ئۆمێگا درابێت یان داواکرابێت لە جیاتی چەقە تاودانەکە دەنووسین R ئۆمێگا دووجا. نمونەیەکی دیکەمان هەیە کەسێک بچێتە ناو لولەکی خولاوە لە شاری یاریدا دەزگای خولوخۆر ئەوە دەزگایەکمان هەیە پێ دەرێن دەزگای خولوخۆر کەسێک دەچێتە ناو دەزگاکە پاش ئەوەی گۆشە خێرایەکی دیاریکراوی وەرگرت ئەو ژێر پێکانی لادەبردرێتن یعنی ژێر پێی کەسەکەی لادەبردرێتن بەبێ ئەوەی کەسەکەش بکەوێتە خوارەوە چونکە کەسەکە جوڵەیەکی بە سوور پیا دەکاتن لە ئەنجامی قونالەوەی نولەکە کەسەکە جوڵەیەکی بە سووری دەبێتن جا گەر هێزەکانی سەر کەسەکە وەرگرین کێش گوتمان هەمیشە بەرەو زەویە ئەوە کێشەکەمانە هێزی لێخشاندن بەرهەڵستی جوڵەی تەنەکە پێچەوانەی ئاراستەی جوڵەی تەنە ئەگەر نەخولێتەوە ئەو تەنە کەسەکە بەرەو خوارەوە دەکەوێتە خوارەوە کاتە هێزی لێخشان پێچەوانەی جوڵەکەی دەبێتن کاتە FS بەرەو سەرەوە دەبێتن و لە نێوان دوو ڕووی بەرکەوتوش گوتمان هەمیشە هێزەکمان هەیە پێی دەوتێت چ هێزی کاردانەوە کەواتە کەسەکە بەر دیواری لولەکەی دەکەوێتن هێزی کاردانەوە ئەو هێزەیە کە لە نێوان دوو ڕووی بەرکەوتوو پیا دەبێت هەمیشە ئەستوونە لەسەر ڕووە هاوبەشەکەی نێوان دوو تەنەکەی کەواتە ئەو هێزە پێ دەرێن FN هێزە ئەستوونەکە تەمەشا دەکەین تاکە هێزێک ڕووە و چەقە وای لەو کەسەی کردیە کە لەسەر ڕێڕەو بازنەیەکە بەردەوام بی ئەو هێزە پێی دەڵێن چەقە هێز کەواتە ئەگەر هاتوو دەزگای خلوخۆر بلولەکی خولاوە بوو ئەوە هێزی ئەستوون یاخود هێزی کاردانەوە یەک ناوە دەبێتە چەقە هێزی پێویست ئەگەر پەیوەندیەکەی بدۆزینەوە بسەلمێنین تەمەشا دەکەین کێش بەرامبەر بە چییە بەرامبەر بە چەقە هێزیە و هەروەها هێزە چەقە هێزەکەشمان بەرامبەر بە چیە بەرامبەر بە هێزە ئەستونەکەیە یاسای هاوکۆکی لێخشاندن دووبارە نووسینەوە دەکاتە هێزی لێخشاندن لەسەر هێزە ئەستونەکە بە دانانەوەی هێزی لێخشاندنەکەمان کە یەکسانە بە کێش داماناوە لە جیاتی هێزی لێخشاندنەکەی کێشم داوە داناوە لە جیاتی هێزە ئەستونەکەی چەقە هێزی دادەنێمەوە چەقە هێز دیسانەکە ئەو پەیوەندیانەش بشکێنم دەڵێن چ؟ دەڵێین هاوکۆڵکەی لێکخشاندن دەکاتە کێش دەکاتە MG بارستایی تاودانی کەوتنە خوارەوەی سەربەست G مان تاودانی کەوتنە خوارەوەی سەربەستە نرخی 9.81 مەتر لەسەر سێکرد دووجایە و میوشمان پێ دەین هاوکۆی لێکخشاندن تەبعەن بەبێ یەکەیە چونکە هێزی لێکخشاندن بە نیوتنە هێزە ئەستوونەکەش هەر نیوتنە نیوتن و نیوتن کورت دەبێتەوە کەواتە دەبینم هاکۆکی لێکشاندن هەمیشە بەبێ یەکە دەبیتن. ئەگەر لە جیاتی چەقە هێزەکە یاسای چەقە هێزدانەمەوە کە دەکاتە بارستایی چەقە تاودان تەمەشا دەکەم دووبارە بارستایەکان کورت دەبنەوە کەواتە ئەوەی لە بۆمان دەردەچیتن چییە هاوکۆلکەی لێکشاندنەکە یەکسان دەبێت بە چ G لەسەر چەقە تاودان. G لەسەر چەقە تاودان چەقە تاودانیش دوو پەیوەندیمان هەبوو کە تازە دەمێدیش نووسیمان ئەگەر هاتوو لە جیاتی چەقە تاودانەکەی ئەوە G ەکەمان نووسیوە لە جیاتی چەقە تاودانی دەنووسم چ لێکەوتە خێرایی دووجا لەسەر R R ەکە لە ژێرەوە بێتە سەرێ هەڵدەگەڕێتەوە یاخود هاوکۆڵکەی لێخشاندن دەکاتە G لەسەر چەقە تاودان لە جیاتی چەقە تاودانەکەی چەقە تاودان یاساکەی چیە لێکەوتە خێرای دووجا لەسەر R مان داناوە ئەوجارە R ئۆمێگا دووجا کەواتە ئەو پەیوەندیانە بەکاردێین هەر کاتێک هێزی لێخشاندن عەفوەن هێزە ئەستوونەکەمان چەقە هێزی پێویست بێتن و هەندێک نمونەی دیکەمان هەیە لە پێداچوونەوەی بەند کە نمونەنە لە بۆ ئەوەی نمونەکمان دەداتێ ئایا سەرچاوەی چەقێز لە بۆ ئەو نمونەی چییە ئەوانیش باس دەکەین یەک لە نمونەکان پرسیاری یەکەمە لە پێداچوونەوەی بەندی یەکی سێ بزانین پرسیارەکەمان دەڵێ چێ دەڵێ گالیسکەیەکی خلیسکاو لە ناو ئەڵقەیەکی شاولدا بە خێراییەکی بڕنەگۆر دەجولێت بە جۆرێک نەفەرێکی ناو گالیسکەکە لە بەرزترین خاڵی ڕێڕەوەکەدا سەراوژێر دەبێتەوە ئەمە بەو یاریە دەرێن سکەت الموت ئەوە یاریەکەیە ئاراستەی ئەو هێزە چۆن دەبێت کەوا لە گاسێک و کەسەکەی ناوی دەکاتن لە بازنەکەدا بسڕێتەوە ئەو هێزەی کەوا لە کەسەکەی دەکاتن لەسەر ڕێڕەوەکەی بسوڕێتەوە کە ئەمە پێی دەڵێن چەقە هێز. چەقی هێز لۆ پێ دەرێن چەقی هێز چونکە هەمیشە ڕووە و چەقە کەواتە چەقی هێزەکەمان ڕووە و چەق دەبیتن ئەوە FC چەقی هێزی پێویست. ئەوە دوو داواکاری هەیە لە پرسیارەکەی ئەوە ئاراستە هێزەکەمان دیاری کرد دوای پرسیارەشکەمان دەێت چ شتێک دەبێتە ئەم هێزە چی ئەم هێزە دابین دەکاتن با بزانین چ شتێکمان دەبێتە چەقی هێزی پێویست کاتێک گالیسەکە لە بەرزترین خاڵدایە لە هەر شوێنێکدا بی کێشی گالیسەکەی بەرەو زەویە ڕۆ زەوی ئەوە FG و هێزە ئەستونەکەش گوتمان لە ئەنجامی لە نێوان دوو ڕووی بەرێکەوتوو ئەوە گالیسەکەیە گوتمان کەسەکی ناوی سەرا و ژێر دەبێتەوە کەسەکی ناوی سەرا و ژێر دەبێتەوە یعنی بۆ شێوازی لێ دێتن ئەوە کەسەکەی ناویتی دەبینین هێزە ئەستوونەکە ئەستوونە لەسەر ڕووە هاوبەشەکەی نێوانیان ئەوە ڕووە هاوبەشەکەی نێوانیان ئەستوون دەبێت لەسەر ڕووە هاوبەشەکەی نێوانیان تەماشا دەکەم دوو هێز ڕووە و چەقە کە دوو هێز ڕووە و چەق بێتن یان زیاتر لە هێزێکمان هەبیتن ڕووە و چەق یان پێچەوانەی چەق بێ ئەو کاتی بەرئەنجامی هێز دەبێتە چەقی هێزی پێویست کەواتە بەرئەنجامی دوو هێز کە هەمان ئاراستەیان هەبی کۆی دەکەینەوە کەواتە دەرێن چەقی هێز کە هێزی بەرئەنجامە دەکاتە کێشی کەسەکە و گالیسەکە بەرەو چەقی زەوی و هێزی کاردانەوە سەرجەمی کێش و هێزی کاردانەوە یاخود هێزی ئەستون یاخود بین هێزی ڕێڕەوەکە هەموو ئەو دەستەواژانە دروستن. پرسیاری دووەمە هەر لە پێداچوونەوەی بەندەکەی دەرێ لەم بارانەی خوارەوەدا ئەم هێزە دیاری بکە کە چەقی هێز یاخود جوڵەی بە سوور پیا دەکەن. پایسکل سوارێک دەر نمونەی ڕابردوو پایسکلێک گوتمان لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆی بسڕێتەوە پاسکلەکە لەگەر پاسکلەکەمانە نەک کەسەکەی کە پاسەکەی داژواتن بەڵام پاسکل سوار ئەو کەسەیە کە پاسەکەی داژواتن دوو نمونەی جیاوازن لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆی دەسوڕێتەوە ئەگە پاسکلێکی وێنە بکێشین کاتێک پاسکلێکمان هەبیتن کەسێکیشمان هەبی پاسکلەکەی داژوات بزانین چ دەکەین چەند هێزێکە لە چەقە هێز هێزی کورسی کورسیانی زینی پاسکلەکە لەسەر پاسک سوارەکە هێزێکمان هەیە لە نێوان زین واتە کوشینەکە هێزی کوشینەکە لەسەر پاسک سوارەکە ئەوە دەبێتە چەقە هێز جگە لەوەش لێکخشاندنی نێوان پایسکل سوارەکە و زینەکە، لێکخشاندنەکەی لە نێوان پایسکل سوارەکە و زینەکە، هەروەها ئەو هێزەی کە قاچەکانی پایسکل سوارەکە دەیخاتە سەر پایدەرەکان، کۆی هەر سێ هێزەکە دەبێتە چەقەهێزی پێویست. هەر نمونەی دیکەمان هەیە مۆتۆڕێک کە دەمێ دیژۆرمانگر لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆی بسڕێتەوە، گۆتمان هێزی لێکخشانی نێوان تایەکە و ڕێڕەوەکە، ڕێگاکە، فەرقی نییە دەبێتە چەقەهێزی پێویست. نمونەی جیم خلیسکێنەرەکمان هەیە لە نزیک گۆشە مەیدانی پێشبڕکێیەک پێچکاتەوە، کاتێک خلیسکێنەرەکان دەڕۆن کە دەکەنە گۆشە مەیدانەک پێچ دەکەنەوە لە پێچەکاندا پێچ دەکەنەوە ئەگەر لە پێش ئەوەی پێچەکەی وەربگرین کەسێک کە خلیسکێنەرەکەی لێکوان وەرگرم ئەو هێزانەی سەری کێش لە بۆ خوارەوەیە FG ئەها ڕووە هاوبەشەکەی نێوان دوو تەنەکەی هێزەشکە دروست دەبێتن لە نێوان ڕووە هاوبەشەکەی نێوان دوو تەنەکەی دوو تەنی بەرێکەوتوو کە پێی دەڵێن هێزە ئەستوونەکە بەڵام ئەما لێرە نا، لێرە لەسەر هێلێکی ڕاستە پێویستی بە چەقهێزی نییە، بەڵام لە پێچەکەی چ شتێک دەبێتە چەقهێزی پێویست؟ کاتێک خلیسکێنەرەکە دەگاتە پێچەکە، ئەوە ژێرپێیەکانیتی کە لەسەری دەخلیچێتن، کێشی کێشی وێنە بکێشین کێش بەرەو چەقی زەویە ئەوە FG وە هێزە ئەستونەکەش گۆتمان هەمیشە ئەستونە لەسەر ڕووە هاوبەشەکەی نێوان دوو تەنەکە ئەوە هێزە ئەستونەکە کەواتە تەمەشا دەکەم هێزێکمان هەیە ڕووە و چەق ئەویان دەبێتە چەقە هێزی پێویست کەواتە هێزە ئەستونەکە دەبێتە چەقە هێزی پێویست و پرسیاریشی لەسەرە چەند پرسیارێکمان هەیە لەسەر چەقە هێز شیکاریان دەکەین یەک لە پرسیارەکان نمونەکەمانە نمونەی یەکی حا دەرێ فڕۆکەوانێک لە فڕۆکەکەیدا بە لێکەوتە خێرایەک دەفڕێت بڕەکەی لێکەوتە خێرایەکمان هەیە بڕەکەی یعنی VT سی مەتر لەسەر چرکەیە لەسەر ڕێڕەوێکی بازنەیی نیوە تیرەی ڕێڕەوەکە زۆر تەرکیز بکە زۆر جار لە پرسیاران بە خێرایی دەیخونەوە دەزان داخۆ نیوە تیرەی دایە بەڵام دەرێ تیرە لە پرسیارە نیوە تیرەی دایە بەڵام تەرکیز کە بە جوانی بیخونەوە نەوەک تیرەی بداتن چونکە ئەمە لە یاساکەی چەقێزی نیوەتیرەمان هەیە. R مان هەیە 100 مەترە بۆ هێشتنەوەی فڕۆکەوانەکە لەسەر ڕێڕەوە بازنەیەکەیدا ئەها ئەو هێزەی وا دەکاتن لەسەر ڕێڕەوە بازنەکە بێتەوە هێزە پێی دەڵێن چەقی هێز. ئایا بارستایی فڕۆکەوانەکە چەندە؟ بارستایی فڕۆکەوانەکە M داوا کراوە. کەواتە ئێستاکە کە دراو داواکراومان نووسی زۆر بە ئاسانی توانین پرسیارەکەی شیکار بکەین. چەقێز سێ پەیوەندیمان هەبوو پەیوەندەکان بە بیر دێنمەوە چەقێز لە یەک پەیوەندیوە دەرچوو بەو یاسایانە کە دەنووسم دەکاتە بارستایی چەقە تاودان هەر هەمان یاسایە ئەگەر چەقە تاودان لە پرسیاری درابێت یان داواکرابێت ئەوەی بەکاردێنم بەڵام ئەگەر لێکەوتە خێرایی درابێت یان داواکرابێت ئەو پەیوەندی دەنووسم چونکە چەقە تاودانەکە دەکاتە لێکەوتە خێرایی دووجار لەسەر R یاخود بارستایەکەی خۆی دەنووسمەوە چەقە تاودان دەکاتە R ئۆمێگا دووجا ئەوە ئەو پەیوەندیانەنە کە لە بۆ چەقە هێزی بەکاری دێنین جا تەماشا دەکەم مادام لێکەوتە خێرایی داواکراوە ئەو پەیوەندی بەکاردێنم دەڵێم چەقە هێز دەکاتە بارستایی لێکەوتە خێرایی دووجا لەسەر R. یاسای دروست هەڵدەبژێرم. دووەم هەنگاو، یاساکە پێ نەزانراوی دەنووسم. دوولا دوو نێوەندە چی دەکەین؟ دوولا دوو نێوەندە چی دەکەم؟ چمان لە بۆ دەرەچیتن؟ M لێکەوتە خێرایی دووجا یەکسانە بە R چەقهێز. ئەوە دوولا دوو ناوەندم کرد. پاشان ئەچینە چ دەکەین؟ ئەوەی لەگەڵ نەزانراوەکەیە، داواکراوەکە بارستاییە، ئەوەی لەگەڵ نەزانراوە لە ژێرەوە، ئەو بەریەکسانەمان لەسەرەوە دادەنێینەوە. R ەکەمان تەبعەن بە مەتریش هەیە کە گۆڕین تێدا نییە، سەتا جارانی چەقە هێزی پێویستەکەمان 635 و لێکەوتە خێراییەکەمان سیە بەڵام سیەکە لە بیر نەکەی دووجایە لە بۆمان دەردەچیتن 7.6 کیلۆ گرام ئەوە بارستایی فڕۆکەوانەکەیە. تەمەشای پرسیاری یەکەم کەین هەر هەمان پرسیاری تازەیە منداڵێک لەسەر جۆلانەیەک هەڵواسراوە بە لقی درەختێکەوە کە جۆلانەیەکی دەکەین درێژی پەتەکە دەبێتە دووری منداڵەکە لە تەوەرەی خوانەوە R لێکەوتە خێرایەکەمان هەیە هێزی پێویستمان هەیە دەرێ بارستایی منداڵەکە چەندە کەواتە هەمان هەنگاوەکانە تەنها ژمارە گۆڕاوە پرسیاری دووەم لە ڕاهێنانەکەی بزانین دەڵێت چێت دەڵێت ئوتوبێلەکمان هەیە بارستاییەکەی ئەوە M مان هەیە بارستایی ئوتوبێلەکەی لەسەر ڕێڕەوێکی بازنەی ئاسۆیی چێوەکەی 3.25 بە کیلۆمەتریشە دەسوڕێتەوە لێکەوتە خێرای بهێڵی ئوتوبێلەکە چەندە لێکەوتە خێرای بهێڵی ئوتوبێلەکە یعنی VT داوا کراوە چەندە ئەگە بڕی هێزی پێویست بۆ پەیداکردنی جوولەی بازنەی مەبەستی چەقە هێزە 2140 نیوتن بێتن ئەوە چەقە هێزەکەشمان هەیە کەواتە مادام لێکەوتە خێرای دراوە ئەو پەیوەندی دەنووسنە بۆ چەقە هێزی کە لێکەوتە خێرای تێدایە چەقە هێز دەکاتە بارستایی لێکەوتە خێرایی دووجا لەسەر R ئەگەر پەیوەندەکەی بە پێی لێکەوتە خێرایی بنووسم دوولا و دوو نێوەندەکی دەکەم ئەوەی لەگە نەزانراوی لە ژێرەوە کەواتە لێکەوتە خێرایی دووجا یەکسانە بە چی M ەکە لە ژێرەوە چەقەهێز جارانی R لەسەرەوە. ئەمن نامەوێت دووجا لێکەوتە خێرای بدۆزمەوە دەمەوێت لێکەوتە خێرای بدۆزمەوە کەواتە ئەو دووجای لابەین ڕەگی وەردەگرین ڕەگی دووجا هەردوولایان وەردەگرین تاوەکو دووجا و ڕەگ بەیەکەوە بڕۆن کەواتە ئێستا کە لێکەوتە خێراییەکەمان دەکاتە ڕەگی چەقەهێز چەقەهێزەکەمان 2140 2140 وە بارستاییەکەمان، بارستایی ئوتوبێلەکە 905 کیلۆگرامە، بەڵام R م نییە نەچی یەکسەر 3.25 کیلۆمەترەکەی دانێوە چکو ئەوە چێوەیە R نییە نەیگۆتێ نیوە تیرە بەڵکو گۆتی چێوە چێوەی بازنە ئەما فێربووینە لە سەرەتای بەشی یەکەم پەیوەندێکمان وەرگرت گۆتمان چێوەی بازنە دەکاتە دوو پای R. کەواتە ئەو چێوە دراوە بۆ ئەوەی R پێ ئامادەکەین. R ەکەمان یەکسانە بە چێوە لەسەر دوو پای. چێوەکەمان هەیە 3.25 بەڵام بە کیلۆمەترە پێشگری کیلو لابەن جارانە هەر پێشگەک لابرد جارانە کیلۆ دەتوان سێ یعنی هەزار هیچ فەرقی نییە دابەشی دوو جاران سێ point چواردەی بکەین ئەوا R ەکەمان لە بۆ دەرەچیتن 517 point 5 مەتر ئەوە R ەکەم ئامادە کرد کەواتە 517 point 5 ەکەی دادەنێمەوە. لە کاتی ڕێگ وەرگرتن چ بکا؟ 2140 جارانی 517.5 بکا، دابەشی ژێرەی بکە، ناوڕەکەی بکە ژمارەک، ئینجا لە ئاسیبەکەی ڕەگ و یەکسانی لێ بدە، ئەنجامەکە دەداتێ کە لێکەوتە خێرایەکەمان لە بۆ دەرەچیتن 35 مەتر لەسەر چرکەمان لە بۆ دەردەچیتن. پرسیارێکمان هەیە دەڵێ بینە بەر چاوی خۆت تەنێکی قورس بە سپرینگێکەوە بەستراوە سپرینگەکی بین تەنێکی پێوە بەستین پاشان بیسوڕێنیەوە دەبینین ئەو سپرینگە بەرە بەرە ڕێڕەوەکەی درێژ دەبێتن ئایا درێژ سپرینکە زیاد دەکات بەڵێ تا درێژی سپرینکە زیاد دەکاتن و ئەو هێزە چییە کەوا لە بارستایەکەی دەکاتن لەسەر جوڵە بە سوڕەکەی بنێتەوە مەسەن ئەگەر وێنەیەکی بکێشین کاتێک کە سپرینگەکەمان بارستایەکی پێوەیە دەبینین سپرینکە درێژ دەبیتن بارستایەکی بە سپرینکەی بەستراوە دەبین ئەو بارستایە لەسەر ڕێڕەوەکی بازنەی دەسوڕێتەوە لە سپرینگ کە لە بەشی سێمیش باسی دەکەین هێزەکمان هەیە کە ئەو سپرینگە درێژ بۆ لادانێکی بە بارستایەکەی بڕیا و هێزەکمان هەیە کە پێ دەڵێن هێزی جیڕی سپرینگ کە پێچەوانەی لادانە تەمەشا دەکەم ئەو هێزە ڕووە و چەقە کەواتە هێزی جیڕی سپرینگ کە دەبێتە چەقە هێزی پێویست. پرسیاری هەژدەشمان هەیە لە پێداچوونەوەی بەش دەڵێ لەبەرچی ئاوی ناو سەتڵێک ناژێت کاتێک بە خێرایەکی گونجاو نەک لەسەرەخۆ بە خێرایەکی گونجاو هەتا چەقە هێزەکی پێویست وەربگریتن لە بازنێکی شاڵ دەستورێتە وەک لە وێنەکەدا دیارە ئەزەمە پێویست ناکە وێنەکەی بکەین ئەوە پەرداغەکەم هینایە لە باتی سڵەکی ئاوم تێ کردیا بزانین لەبەرچە ئەو ئاوە ناڕژێتن تەمەشاکە لەبەر چاو دەیکەم کە سەراوژێر دەبێتەوە ئاوەکە ناڕژێتن ئەوە ئاوەکە نەڕژا دوانەری ئاویش تێدانی ئاوی تێدایە باشە ئێ هۆکارەکەی چیە؟ لەبەر ئەوەی ئاوی ناو پەرداغەکە ئاوی ناو پەرداخەکە ئاوی ناو سەتڵەکە لەگە سەتڵەکەی هەمان تاودانیان هەیە ئەوە یەک لە هۆکارەکانە ئاوەکە و سەتڵەکە هەمان تاودانیان هەیە و بەهۆی سیفەتی بەردەوامیشەوە وا دەکاتن کە ئاوەکە لەناو سەتڵەکەیدا نەڕژێ هەرچەندە لە بەرزترین خاڵدا سەتڵەکەش سەراوژێر دەبێتەوە. کەواتە گەر بیکاتە هەڵبژاردن کام لەمانە ڕاستە ئەو پرسیارە بکاتە هەڵبژاردن بەهۆی سیفەتی بەردەوامی ئەو دەستەواژەیە دروستە و هەروەها ئاوەکە و سەتڵەکە هەمان تاودانیان هەیە کەواتە هەردوو هۆکار وا دەکاتن کە ئاوی ناو سەتڵەکە نەڕژێت. پرسیاری 21 زۆر جار قوتابی لێک تێکچوونی لێ دروست دەبیتن چونکە ئەمە پێشتر گوتمان لە هێل یەکساندا چەقی هێز گەورەترین بڕی هەیە لە ئێستاکەدا باسی دەکەین کە زەوی توێکڵێکی ڕەقی هەیە لە ڕووی دەرەوەی بەڵام پرسیارەکەمان ئەوەیە دەرێ بۆچی زەوی شێوەی گۆی نییە شێوەی هەڵئاوساوە، شکلی هێلکەییە، هەرمێییە، هەر کامە قسەی بکەین، هەڵئاوسانەکەش لە هێلی یەکساندا دروست بووە، بزانین هۆکارەکەی چییە، ئەگەر شێوەی زەوی بکەین، گۆتمان گۆیی نییە، بەڵکو هەڵئاوساوە، ئەگەر گۆیی بایە شکلەکەمان چۆ دەکرد، ئەگەر گۆیەک بایە شکلی زەویمان بۆ شێوازەی دەکرد ئەگەر گۆیەک بایە. ئەوە شێوەی زەوی لە ئێستادا، بەڵام ئەگەر شێوەی گۆیی بایە ئەوە شێوە گۆییەکمان دەکرد. تەمەشا دەکەم هەڵ ئاوساوە هەڵ ئاوساوەکە لە کوێدایە لە هێلی یەکساندایە هەڵ ئاوسانەکە لە هێڵی یەکساندایە هێڵی یەکسان بزانین هۆکارەکەی چییە نارین لە ئێستادا وایە لە کاتی دروستبوونی زەویدا کە ئەو توێکڵە ڕەقەی نەبووە، هەموو ئەو مادانەی کە زەویان دروست کرد لینج و شل بوونە، پلەی گەرمیان بەرز بووە، کە لینج و شل بوونە ئەو کاتی لە کاتی دروستبوونی زەویدا لە ئێستادا نا، تەنۆلکانی هێلیکسان چەقێزیان کەم بووە، ئێ کە چەقێزیان کەم بووە بە شێوەی لێکەوت دەرچوونە، بە شێوەی لێکەوت دەرچوونە، کەواتە ئەو هەڵئاوسانەیان لە هێلی یەکساندا دروست کردووە. بەهیوام سوودێکمان گەیاندبێت.